خراپی دۆخی دارایی هەرێمی کوردستان بەهۆی دواکەوتنی موچە و نەبوونی هەلی کارەوە وای کردووە هاوڵاتیان بە ڕێژەیەکی زۆر ڕوو لە بازاڕەکانی لەنگەفرۆشی بکەن ئەوەش بە مەبەستی دابینکردنی پۆشاک و جلوبەرگی زستانە چونکە نرخیان هەرزانە فرۆشیارێک دەڵێت لەگەڵ ئەوەی نرخەکانمان زۆر هەرزانن هێشتا هاوڵاتیان ناتوانن پێداویستیەکانی خۆیان بخڕن کە هۆکاری ئەوەش بۆ نەبوونی موچە دەگێڕێتەوە وەڵاهی ڕاستەکەی بازاڕ نیە یعنی مەسەلە نرخەکە نیە تا هەرزانتریش بە هیچ سوودێکی نیە ئێستا بەرەبرم ساڵێکی زۆر زۆر کەم داناو لە دوکانەکەوە بەڵام پارەی پێنی یعنی تۆ بڵێ هەزار دیناریش ئەو توانای نییە وەنوون ئەڵێ بە هەزار ئەڵێ بە 500 دینارە بێ پێی نییە یعنی تۆ 45 ڕۆژ مەعاشی وەرنەگرتووە بێعنی هەزار نەبە و زۆرە مەجاران نییە بۆ نەموو مانگە مەعاژە دراوان لە کاتی خۆیان ئەدرا 5000 وانەش بەلایەکەم بوو 10000 شتی یەک ڕیکەمە بەستا 1000 دینار بۆ زۆر زۆر مەبلەغە یعنی تا دزانەکە دەریێنێ یعنی ئەوەنێ ئەڵی جەرگی ڕاکێشی هاوڵاتیانیش دەڵێن دواکەوتنی موچە بۆ نزیکەی دوو مانگوای کردووە نەتوانین وەک پێویست جلوبەرگ و پۆشاک و پێداویستیەکانی ڕۆژانە بکڕین موچەخۆرێک 400 یان 500 هزار دیناری هەیە و بە نزیکەی دوو مانگ جارێک موچەکەی وەردەگرێت لەکوێوە بتوانێت پێداویستیەکانی ژیانی ڕۆژانەی دابین بکات پایتر هەر ئەوەنە بە پێی توانە ئەوە ناوی نیشتی لەنگا کڕین چی بکەین بە پێی توانە کاکە جان ئەخل لە بەرەوەی خۆ دەزای مەعاشەکە نیە دوو مانگ جارە سێ مانگ جارە 400 500 هەزارمان هەیە ئەویش هەر بەشیش ناکە ئەوی شتی 500 لەنگە بکڕی دەسەڵات نییە تەقریبەن وا 45 ڕۆژە دەبەنی موچەش مەعاشێن ئێوە حاڵی ئەمە حکومەتە نەبەخوا ژیان نەما وەڵای خەڵک هەیە خوانی بڕهەیە هەیەتی و هەشت داماوە فەقیرۆژە دیناری نی لە باخەڵە زیاتر لە 40 ڕۆژە فەرمانبەران موچەی مانگی دەی ئەم ساڵیان وەرنەگرتووە و هێشتا دیار نییە کەی وەری دەگرن ئەمەش دۆخی ژیانی هاوڵاتیانی زۆر قورس کردووە و هاوڵاتیان داوا دەکەن حکوومەت ئاوریان لێ بداتەوە و بەتەن ژیانیانەوە بێت خراپی بار و گوزەرانی ژیانی هاوڵاتیان وای کردووە کە هاوڵاتیان بە گیرفانی بەتاڵەوە ڕوو لە بازاڕ و دوکانەکان بکەن و نەتوانن ئێواران بە علاگەی پڕەوە ڕووبکەنەوە نێو ماڵەکانیان هاوڵاتیان بۆ ئەوەی کە جلوبەرگی زستانە بکڕن لەم وەرزە تا ڕوودەکەنە بازاڕەکانی لەنگە چونکە لێرە نرخی جلوبەرگ هەرزانترە تەنانەت لێرەش ناتوانن وەکو پێویست جلوبەرگ بۆ خۆیان و ماڵ و منداڵیان بکڕن شاعیریش دەمێکە وتوێتی بێبەرگیە عیلەت کە هەتی و مەیلی لە هەتاوە دانا حامید دەستگای میدیایی پۆلەتیک پرێس سلێمانی